پەتای کرۆنا لە عێراق بە شێوەیەکی گشتی بڵاو بۆتەوە، زۆرترین ڕێژەی توشبووانیش لە بەغدادە، کە ڕۆژانە ئاماری توشبووان لە هەڵکشاندایە و وەزارەتی تەندروستیش داوا دەکات لە هاوڵاتیان ڕێنمایی خۆپارێزی جێبەجێ بکەن و دوور بکەونەوە لە قەرەباڵخی. هاوڵاتیانیش داوا دەکەن حکوومەت هاوکاری خەڵک بێت تا پێکەوە بەسەر ئەم نەخۆشەدا سەر بکەون. ئەوەی کە جێگەی سەرسومانی منە ئەوەیە کە وەزارەتی تەندروستی و شانەی قەیرانەکان هەمیشە بەرپرسیاری کۆی دۆخەکە دەخەنە ئەستۆی هاوڵاتی. بەڵێ هاوڵاتی هەیە بەرپرسیارە و دەڕووی کۆبوونەوە و ئەنجامدانی خۆپارێزی، بەڵام پێویستە وەزارەتی تەندروستی بەرپرسیارەتی هەڵگرێت، چونکە من وەک هاوڵاتی توانای ئەو هەموو بەرپرسیارەتم نییە لەڕووی مادی و لایەنی تریشەوە. یاخود کاری پێویستم نییە بژێوی ژیانم دابین بکەم. هەمووان دەڵێن هاوڵاتی و هاوڵاتی و هاوڵاتی. بەڵێ هاوڵاتی هەیە، زۆر خراپە و پابند نابێت، بەڵام وەک دەبینین ١٧٥ هاوڵاتیان پابند. وە بەرزبوونەوەی ژمارەی توشبووان و گیانلەدەستدانیش ڕۆژ بەڕۆژ ئەو ڕێژەی ١٢٥ کەم دەکاتەوە کە پابند نابێت. بەڵام پێویستە لەسەر وەزارەتی تەندروستی بەرپرسیارەتی هەڵگرێت و بەدوای چارەسەردا بگەڕێت، نەک هەر ڕۆژە و بەرپرسێک بێت بە دەمامکێکەوە بڵێت هاوڵاتیان پابەت سەرەتا هیوای تەندروستیەکی باش بۆ هاوڵاتیانی وڵاتەکەم دەخوازم. هەروەها داوا لە حکوومەت دەکەم بەرنامەیەکی تۆکمە بۆ پاراستنی تەندروستی هاوڵاتیان دابڕێژێت، هەروەها کەسانی کەمتەرخەم سزا بدرێت. لە لایەکی تریشەوە لەم دۆخە هەستیارەدا پێویستە ڕەچاوی باروگوزەرانی هاوڵاتیان بکرێت، چونکە بەشێکی زۆری خەڵکی هیچ سەرچاوەیەکی بژێوی یاخود موچەیان نییە. لەبەرەوە کاتێک بیر لە قەدەغی هاتوو شۆ دەکرێتەوە، پێویستە ڕەچاوی باروگوزەرانی ئەوانە بکرێت. لەسەر حکوومەت پێویستە بە هەر نرخێک بێت بژێوی ژیانیان بۆ دەستەبەر بکات. ئێمە دەبینین وڵاتی عەرەبی هەیە لە ئێمە هەژارتر هاوکاری هاوڵاتیانی دەکات. بەداخەوە لێرە بەدی ناکرێت، جگەلەوەش پێویستە حکوومەت بە بەرنامەی تایبەت کار بۆ هۆشیارکردنەوەی هاوڵاتیان بکات لەسەر ئاستی مەترسیەکان و ئەو گۆڕانکاری بەسەر جەستەی مرۆڤدادێن و زیانەکان و هاندانیان بۆ خۆپارێزی. بەشێک لە هۆکارەکانی بڵاوبوونەوەی ڤایرۆسەکە پەیوەندی بە کەمتەرخەمی هاوڵاتیانەوە هەیە، چونکە دەمامک و هۆکارەکانی تری خۆپارێزی بەکار نەهێنن. داوا لە گەنجان دەکەم پابەندی ڕێنمایەکان بن. هاوڵاتیان پابەندی ڕێنمایە تەندروستەکان و دوور دەکەونەوە لە قەرەباڵخی و شوێنە گشتەکان. وەک دەیبینین ئەمە سەنتەری بازارێکە لە بەغدای پایتەختی عێراق، کە پێش هاتنی ئەم پەتایە جمەی دەهات لە هاوڵاتیان. بەڵام ئێستا هۆشیاری تاکی هاوڵاتی و خۆپارێزی لە نەخۆشی کۆرۆنا وەهای کردووە کە هاوڵاتیان پابەندی ڕێنمایەکان بن و دوور بکەونەوە لە قەرەباڵخی و شوێنە گشتەکان. بە مۆشەخانی گەلی کوردستان، بەغداد.